سڵاو قوتابیانی خۆشەویست من مامۆستا هاوکار مامۆستای بیرکاری لە ئامادەیی کلێڤەر ناحکومی لەگەڵتان لە وانەیەکی تر ئەویش وانەی دووەم لە بەشی سێم شیتەڵکردن بڕە جەبریە دووجاکانە یەکەم شیتەڵکردن شیتەڵ بە کۆڵکەی هاوبەش بۆ شیتەڵکردن بەو ڕێگایە ڕێگا یەکەم بڕێکی دووڕادەی یان زیاتر ئەگەر هاتوو شتێک هاوبەش بوو لە نێوانیان شتەک هەبوو ئەوا ئەتوو ئەوە ئەوی وەردەگری ئەزە ژمارە بی ئەوجا یان گۆڕاو بی پیتەکە بی گەورترین کۆڵکەی هاوبەش دەردەنی لەو دوو ڕادێ ئەزە دوو ڕادێ سێ ڕادە میمەوێ لەو ڕزەبیە باشە بینە سەر نمونە یەکەم قوتابیان تەمەشاکەن ئێستا دەڵێت ئەم بڕە دووجایانە شیتەڵ بکە تەمەشاکەن قوتابیان لە نمونە یەکەم ها تەمەشا دەکەین دوو ڕادەمان هەیە ڕادە یەکەم و دووەم تەمەشا دەکەین لە هەردوو ڕادە پیت هەیە هەمان پیتە M M باشە مادەم لە هەردووچان M هەیە ئەمن M ی وەردەگرم بەس ئاگادار بە دائیمان M توان گچەکەی وەگرە ئێستەوە M توان دوو هەیە M توان یەک هەیە M توان یەکی وەردەگری ئەگەر M توان سێ بی و M توان چار ئەتو M توان سێەکەی وەردەگری دائیمان توانە گچکەکە ئەوە M ەکمان وەرگرت دێمە سەر ژمارە سێمان هەیە لەگە 12 تەماشا دەکەم ژمارە لە هەردووچان هەیە کۆڵکەی هاوبەشمان هەیە چەند جاران چەند دەکات سێ یەک جارانی سێ چەند جارە چەند دەکات 12 سێ جارانی چار لەگە دوو جارانی شەش لەگە یەک جاران 12 بەڵام تەمشا دەکەن چ هاوبەشە سێ کەواتە دەتوانم سێ بە هاوبەش وەرگرم سێ ئەوە هەردووچان دابەش سێ دەبن وهەروەها M یش لە هەردوو ڕادەی هەیە ئێستا من ئەوەی وەردەگرم ڕادە یەکەم سێ دابەش سێ دەبتە یەک ئێمەکە دوو M مان هەیە تاوان M توان دوو دابەش M لە کاتی دابەشکردنی ئاگادار بە توان کەم دەکرێتەوە دوو M ە M ەک بڕوا یەک M دەمینێتەوە ئێ سالب دابەشی مسە دەبتە سالب 12 دابەشی سێ دەبیتە چار M ەکمان هەیە ئەو M ەش بڕوا دەبیتە یەک یعنی نامێنێتەوە بەس چارەکەی دەنووسیەوە لە بۆ ئەوی بزانی ئەو شت ئەو شیتەڵێت و کت ڕاستە هەر دەستی ئەوەی کە لە دەرێ لە ژۆرێ دەدەی سێ جاران یەک ئەوە سێ M جاران M M توان دوو موجب جاران سالب ئەوە سالب سێ جارانی چار 12 M جارانی ها لێرە هیچ نییە کەوات M ەکەی دادەنێم کەواتە هەمان شتی سەر و دەرچووە کەواتە ئەو شیتەڵ ئێمە کردمان ڕاستە دێینە سەر لقی با تەمەشا دەکەین بزەبت ئەلێرەش دوو ڕادەمان هەیە تەمەشا دەکەین شتێک هاوبەشە لە بین هەردوو ڕادێ ئەویش بریتە لەو کەوانەی چار x کۆ پێنج لەو بەریش کەوانێکمانێ ئەویش چار x کۆ پێنجە کەواتە مادام شتێک هاوبەشە ئەها ئێستا ئەو کەوانەی هاوبەشە ئەمن ئەو کەوانەی وەردەگرم دەڵێم چار x کۆ پێنج وەردەگرم لەو دوو ڕادەیە لەو بڕە جەبریە باشە لە ڕادەی یەکەم ئەگەر ئەوەی لێ دەربینم چ دەمینێتەوە دەبتە سێ x ئەو جارە لە ڕادەی دووەم تەوان سالب دابەش مزە دەبتە سالب لە ڕادەی دووەم ئەو کەوانەی لێ دەربینە چ دەمینێتەوە پێنج دەمینێتەوە دێنە سەر لە پرسیاری پاشویش هەوڵ بدەمان هەیە بزەبت سوالەکە هەر لە نزم نیوێ ئەوانی سەرەوەیە تەمەشاکەن قوتابیان x مان هەیە x لە چی وەردەگری x لە چی وەردەگری ها x توان دوو x یەک x ی وەگرە تەمەشا دەکەم پێنج هەیە 15 هەیە تەوان کۆڵکەی هاوبەش نێوان هەردووچان تەوان گەورەترین پێنجە چونکە لە برای ئەوە پێنج جاران یەک دەکا پێنج ئەوەش سێ جاران پێنج دەکا 15 لە هەردووشان پێنج یعنی هەردووشان دابەش پێنج دەبی لێ پێنج وەردەگری پێنج دابەش پێنج دەکا یەک x توان دووە یەکێک بڕێتە دەرێ یەک x دەمینێتەوە کۆیەکەی دادەنێم 15 دابەشی پێنج دەبتە سێ x مانەیە ئەو x ە بێتە دەرێ هیچ نامینێتەوە دێنە سەر ئەویان ئەوەش ئەم هەمان شت تەماشا دەکەین ئەو کەوانەی کە لێرە هەیە لە ڕادەکەم لە ڕادەی دووەمیش هەمان شت هەیە کەواتە مادام شتەک هاوبەشە لە هەردوو ڕادەی ئەمن ئەوەی وەردەگرم کە بریتە لە دوو x کەمی یەک ئه ئەوەی وەردەگرم بە هاوبەش لە ڕادەی یەکەم ئەگەر ئەو کەوانەی بێتە دەرێ بە چارەکە دەمینێتەوە کۆیەکەی دادەنم لە ڕادەی دووەم ئەگەر ئەو کەوانەی بێتە دەرێ بەس x ەکە دەمینێتەوە دێنە سەر ڕێگای دوم ئەوە شیتەڵ بە کۆڵکی هاوبەش هەوڵدا هەر کاتێک بڕێکی هەر بڕێک دێتە پێشی بڕە دووجایەکان هەوڵ بدە یەکەمین جار بزانە ئایا هاوبەشەیە لە نێوان ڕادەکان ئەزە دوو ڕادە بوو سێ ڕادە بوو دێنە سەر ئەوەی دووەم شیتەڵ ئەویش بە ڕێگای تاکردنەوە ڕێگای تاکردنەوە قوتابیان تەماشا ناوەکە لە خۆتی دەبی تاقیکەیەوە کۆڵکەکانی ڕادەی سێیەم چەند کۆڵکە هەیە ئەتو هەمووی دەنووسی بەڵام تاقییان دەکەی بزانە کامیان وەدەکەی کۆکرتەوە ڕادەی ناوەڕاست دەرچێت تەماشاکە ئێستەوە بڕێکمان هەیە x توان دوو کۆ بی یەکە زایدن سی ئەوە شێوەی گشتی دووجایە. دەبتە ڕێگای تاقیکردنەوە تەماشا قوتابیان موجب جارە موجب کەوانەی یەکەم ئاگادار بە نیشانەکە وەردەگیرێت لە لێکدانی ڕا نیشانەی ڕادەی یەکەم و ڕادەی دووەم موجب جارە موجب ئەوە موجبی لێر دادەنێ نیشانەی کەوانی دووەم موجب جارە موجب ئەویش دەبتە موجب ئەوجە ئێکسەکان تەوزیع دەکەم بەس دەبی ئەمە چ بکەین هەر دەستین کۆڵکەکانی ژمارەی سی ئەوە ژمارەیە تەبان سی هەمووی دەنووسم بەڵام ئایا کامیان دەنووسی هەر دەسی ئەو دوو ژمارەی دەنووسی ئەو دوو ژمارەیە وەردەگری ئاڕ و ئێسەکە لێدان بە مەرجەک ئەو دوو ژمارەی کە لێرە دانایە کۆکەرەوەیان بکاتە بیەکە کو جارانیان دەکاتە سی دەبی کۆکەرەوەیان بکاتە بی ئەلێرە تازە تەمەشا قوتابیان لێرە ئاماژەمان پێ کرد ئەلێ دووار دەکەم دەڵێن نیشانەی کەوانەی یەکەم وەردەگیرێ لە ئەنجامی لێکدانی نیشانەی ڕادی یەکەم و دووەم و نیشانەی کەوانەی دووەم وەردەگیرێ لە ئەنجامی لێدانی ڕادەی دووەم و سێیەم. ئەگەر نیشانەی هەردوو کەوانەکە کە کە نیشانەمان لە ناو کەوانەکان دانا ئەگەر نیشان هەردوو کەوانە یەکسان بوو ئەوە ئەو کۆڵکانە وەردەگری کە ئەو کۆڵکانەی کە لە ڕادەی سێم هەیە وەردەگری کە کۆکەرەوەیان بکاتە ڕادەی ناوەڕاست تەمەشا کەنە قوتابیان هەتا نینە سەر نمونە لە بۆ تەڵەبەی زەحمەتە دەبی بە نمونە زیاتر وازع دەبیتن ئێستەوە بە ڕێگە تاقیکردنەوە سەرەتا پێشوی بێنە سەر ڕێگە تاق ئایا دەتوانم ئەم ئەلێرە شیتەڵ بە کۆڵکی هاوبەش وەگرم ئەلێرە ئێکس هەیە ئەلێرە هەیە بەڵام لێرە نییە ئەلێرە ژمارە هەیە لێرەش هەیە لێرە نییە کەواتە هیچ شتێک هاوبەش نییە لە نێوان ئەو سێ ڕادە لۆیە ناتوانم بە کۆڵکی هاوبەش ئەوەی شیتەڵ بکەم کەواتە دێمە سەر چ دێمە سەر ڕێگەی تاقیکردنەوە هەر دەستم چ دەکەم نیشانەکان یەکەم زە دوو کەوانەمان دروست کرد دوایە وەردەگرم نیشانە نیشانەی ڕادەی یەکەم لە نیشانەی ڕادەی دووەم دەدەم موجەب جاران سالب دەکاتە سالب ئەو جار لە بۆ بەدەستهێنانی نیشانەی ناو کەوانەی دووەم هەر دەسەم نیشانەی ڕادەی دووەم لە ئی سێن سالب جاران موجەب دەبیتە سالب ئەو دێن ئەوانە تەوزیع دەکەن ئێکسەکان ئێکسەک لێرە ئێکسەک لێرە چونکە لەبەر دوو ئێکسە باشە چەند جاران چەند دەکاتە دە تەبعەن دوو جارانی پێنج لەگەر یەک جارانی دە. تەمەشا ناو کەوانەکان بکە لە ناو کەوانەکان نیشانەکان وەکو یەکەن یەعنی چیان لەوانە لە کۆڵکەکانی دە کۆ بکەمەوە لەبەرئەوەی وەکو یەکە دەڵێم کۆ چیانیان کۆ کەمەوە دەبیتە حەفت ئەی باشە ئەگەر ئەوە وەگرم دە و یەکی لێر دانێم ڕاستە دە جاران یەک دەکاتە دە بەڵام کۆکەرەوەیان دەکاتە 11 ئایا لێرە 11 هەیە نەخێر کەواتە دەبی ئەمن ئەوەی وەگرم دوو جاران پێنج دەکاتە دە و کۆکەرەوەشیان دەکاتە حەفت. لەبەر چ کۆ لۆ کەم نەبی چونکە لەبەر نیشانەی ڕادەکان نیشانی ناو کەوانەکان وەکو یەکە لەبەر نیشانەکان هەردوو وەکو یەکە دووەکە لێ دادەنێم پێنجەکە لێ دادەنێم ئەوە دەبتە شیتەڵی ئەو بڕە ئەو جار دێنە سەر ئەگەر ئەگەر هاتوو دەرنیشانی هەردوو کەوانەکە جیاواز دەرچوو کە ئەتوو نیشانی کەوانەکاندان ئەگەر جیاواز دەرچوو ئەوە ئەو کۆڵکانەی ڕادەی سێیەم وەردەگری کە کەمیان بکەینەوە بکاتە ڕادەی ناوەڕاست وەکو تەمەشای ئێرەکەن قوتابیان ئه ئەوەمان هەیە چ دەکەین موجب جاران سالب دەبتە سالب نیشانەی کەوانی دوم لەو دوی وەردەگیرێت سالب جاران سالب دەبیتە موجب ئێکسەکان تەوزیع دەکەین ئه هەر دەستم چ دەکەم چەند جاران چەند دەکاتە 24 ئەتو دەویستی هەمووی بنووسی دوو جارانی 12 سێ جارانی چار لەگەر چار سێ جاران چار ناکات دوازێک دەقە سێ جارانی هەشت لەگەر چار جارانی شەش لەگەر یەک جارانی 24 باشە تەمەشا ئێرە قوتابیان ئێستا ما ئەوەندە کۆڵکەمان هەیە ئی 24 بەڵام ئایا چانیان بە کەلک دێ ئەم لێرە دانێم هەتا دێکە دەرچی تەمەشاکەن قوتابیان لە ناو کەوانەکان نیشانەکان جیاوازن یەعنی کامە لەوانە کەمیان بکەم دەبیتە دە تەمەشاکەن قوتابیان ئێستا ئەمن دەبی ئەوی وەگرم 12 و دووەکە لۆ چونکە 12 دوو لێ بڕوا دەکاتە دە ئەدی ئەوانە بکەلی دێ نەخێر سێ کەمی هەشت کەمی سێ دەبتە پێنج شەش چاری لێ بڕوا دەبتە دوو ئەوانە هیچیان بەکەلک نایە کەواتە کامەی وەردەگرم دوو دوازدەکە بەڵام ئاگادار بە ها لێرە چمان نووسیا دەرێ هەمیشە کۆڵکە گەورەکە لەگەڵ نیشانەی ڕادەی ناوەڕاست دابنێ ئەگەر هاتوو نیشانەکان جیاواز بوو ئێستا مە دوو دوازدەم هەیە ژمارە گەورەکە کە دوازدەیە دەچم لەکن ئەو نیشانەی ڕادەی ناوەڕاست دادەنێم نیشانەی ڕادەی ناوەڕاستی سالبە چانە سالبە ئەوە سالبە کەواتە دوازدەکەی دێنمە ئێرە دووەکەی دەبەمە ئێرە ئەوە دەبتە شیتەڵی ئەو بڕە دێنە سەر پرسیاری زیاتر تەمەشاکەنە قوتابیان. ئەلێرە دەڵێ نمونەی دوم دەڵێ ئەم بڕانە شیتەڵ بکە بە هەمان شێوە تاوان هیچ شتێکی هاوبەش نییە لە نێوانیان یەکسەر ئەمەش دەکەینە ڕێگای تاکردنەوە موزە جارە موزەب دەکا موزە موزە جارە موزە ئەوش دەکاتە موزە ئێکسەکان تەوزیع دەکەم چەند جاران چەند دەکاتە شەش دوو جارانی سێ لەگەر یەک جارانی شەش ئیلا ئەوەندەمان هەیە باشە ڕادەکانی ناو نیشانەکانی ناوکەوان هەردوو وەکو یەکە یعنی چیان لەوانە کۆ بکەمەوە پێنج دەرەچی کەواتە ئەوەی وەردەگرم ها دوو سێکە دوو سێ جارانیان دەکاتە شەش کۆکەرەوەیان دەکاتە پێنج کەواتە شیتەڵەکە دەکاتە ئێکس کۆ دوو لە ناو کەوانە ئەو تکەش ئێکس کۆ سێ لە ناو کەوانە ئەوەشان بە هەمان شێوە قوتابیان دەکەینە دوو کەوانە موجەب جاران سالب دێتە سالب ئەم نیشانی ئێرە لەو دوی وەردەگیرێ سالب جاران سالب دەبیتە موجەب ئێکسەکان تەوزیع دەکەم باشە چەند جاران چەند دەکاتە 12 دوو جاران شەش سێ جارانی چار لەگەر یەک جارانی 12 ئێ تەمەشاکەن قوتابیان نیشانەکانیان ناو کەوانە بڕیار دەدەن کە کامە لەوانە دەبتە شیتەڵ بە کەلک دێ لە بۆ شیتەڵێ تەمەشا دەکەم نیشانەکان جیاوازن یعنی چیان لەوانە کەم بکەینەوە دەبیتە چار شەش دوو لێ بڕۆ دەبتە چار کەواتە یەکسەر ئەوەی بەکاردێنم ئەوانە بە کەلک نایە لۆ چکە چار سێ لێ بڕۆ دەبتە یەک ئایا ئەوە یەکە نەخێر دوازدەیەکی لێ بڕوا دەبتە یازدە ئەوە یازدەیە نەخێر کەواتە ئەوە بەکاردێنم دوو شەشەکە هەر دەچم ژمارە گەورەکە دائیمەن لەکن نیشانەی ڕادەی ناوەڕاست دادەنێم کە سالبە کەواتە شەشەکە دێنمە ئێرە دووەکە دەچیتە ئەو لای دێنە سەر پرسیاری نمونەی سێمان هەیە لە نمونەی سێم بە هەمان شێوە پرسیارەشکە تەمەشاکەن قوتابیان موجەب جاران سالب دەتە سالب سالب جاران سالب دەبیتە موجەب ئێکسەکان تەوزیع دەکەم چەند جاران چەند دەکاتە سی دوو جاران 15 و هەروەها سێ جاران دە و هەروەها پێ جاران شەش لەگە یەک جارانی سی ئەوانە هەموویان دەکاتە سی باشە چیان لەوانە بەکەلک دێ ئەم لێرە دابنێم تەمەشا ڕادەکانی نیشانەی ناو کەوانەکان بکەن جیاوازە یەعنی چیان لەوانە کەم بکەینەوە دەبیتە حەفت 15 دوو لێ بڕوە دەبتە سێزا ئێ ئەوە بەکەلک نایێ ئەویتکە دە سێ لێ بڕوە دەبتە حەفت کەواتەوە بەکەلک دێ نیشا ژمارە گەورەکە دەبەمە کناو نیشانەی کاو سالب لە چیان کەوانەی ئەوتە لێرەیە کەواتە دەیەکەی لێرە دادەنێم سێکەش لێرە دادەنێم دەڵێ ئەگەر هاتوو لە پێش ئێکس توان دوو یعنی هاوکۆڵکە ئێکس توان دوو ژمارە هەبوو مەبەستمان یعنی گەورەتر لێک ئەوە هەوڵدە دوور نزیک بەکاربینە دوور نزیک و بەکارین تەمەشاکەن قوتابیان ئاگادار بە ئەلێش بە هەمان شێوە تەمەشا دەکەین ژمارە گۆڕاو لە هەموو ڕادەکان نییە ئەلێر ئێکس هەیە لێرە هەیە لێرە نییە ناتوانم کۆڵکی هاوبەش بەکاربینم و هیچ ژمارەیەکی هاوبەشیش نییە کۆڵکی هاوبەش لیان وەگرم لەو ژمارن لە سێ و یازدە و بیسی کەواتە یەکسەر دەچمە سەر ڕێگەی تاقیکردنەوە چ دەکەم موجب جاران موجب ئەوە موجب موجب جاران سالب دەبیتە سالب ئێکسەکان تەوزیحکە ئەوە ئێکسەکانمان تەوزیح کرد سێکەش بە هەمان شێوە ئەویش تەوزیع دەکەین چەند جاران چەند دەکاتە سێ یەک جاران سێ چەند جاران چەند دەکاتە 20 دوو جاران دە لەگەر چار جاران پێنج لەگەر یەک جارانی 20 ئەوانە دەکەنە 20 باشە قوتابیان تەماشا ئێرەکەن ئێستم یەکەم جار ئەوەی دادەنێم یەک و سێیەکەی لێرە دادەنێم باشە ئەو دێم ئەوانە دادەنم زان بەچانیان ڕادەی ناوەڕاست دەرەسی باشە ئەگەر دوو دەیەکەی دانێم دوو دەی لێرە دانێم باشە ها نزیک لەگەر دوورەکان نزیکەکان دەکاتە چەند دەکاتە دوو جاران سێ دەکاتە شەش ئێکس بە موجەب ئەوەشن یەک جاراندا دەبیتە دە ئێکس بە نیشانەی سالب چونکە سالب جارە موجەب دەبێتە سالب تەماشا دەکەم نیشانەیان جیاوازە کەم دەکرێت و دەبێتە چەند دە شەش لێ وەردەبێتە چار ئایا ئێرە چارە کەواتە ئەمن نابی ئەوی وەگرم ئەگەر جێشان بگۆڕم خۆی دەبی جێیان بگۆڕی دەبی دەیەکەی بینە ئێرە دووەکە بستەوێندە دیسان لێک دەدەی دەبتە سێ جاران دا دەبتە سی دووەکەش بێش دەکەوی کەمی دوو دەکەی دەبتە 28 ئایا بێ ئێرە 28 نەخێر کەواتە ئەمن هەر دەستم چ دەکەم هەر دەستم ئەو کۆڵکەی بەکار ناینم. ئەو کۆڵکەی بەکار ناینم چ دەکەین؟ هەر دەستین ئەو جارە چەندی بەکاردێنین ئێستا گوتمان چەند جاران چەند دەکاتە 20 دوو جاران دەمان تاقی کردەوە ئەو جارە چار جاران پێنج لەگەر یەک جارانی 20 باش ئەو جار چار جاران پێنج دادنێ ئەگەر چار و پێنجەکەی دانێن تەمەشاکەنێ پێنجەکە لێ دانێم چارەکەش لێرە دانێم بابزانین دەرەسی دوور نزیک بەکاربینە ئەوە نزیکەکان لەگەر یەک و هەروەها دوورەکانیش لەگەر یەک باشە ئەو نزیکەکان لێکدا پێنج جاران سێ 15 x موجب جارە موجب دەکاتە موجب باشە ئەو جارە دوورەکان لێک بدە یەک جارانی چار هەر چار موجب جاران سالب دەبتە سالب x ەکەش دادەنێمەوە ئێستا ئەوانە نیشانیان جیاوازە یعنی کەم دەکرێتەوە 15 چاری لێ بڕوە دەکاتە چەند؟ دەکاتە 11 تەبعەن بە نیشانەی ژمارە گەورەکە موجب x ەکەش دادەنێمەوە ئایا ئەوە ڕادەی ناوەڕاستە؟ بەڵێ ڕادەی ناوەڕاستە کەواتە ئەوەی کە لێرە هەیتمان ئەوە بریتییە لە شیتەڵی ئەو بڕە دووجایە دێنە سەر شیتەڵی سێیەم شیتەڵی سێیەم دەڵێ شیتەڵکردن بە جیاوازی نێوان دوو دووجا دەڵێ ئەگەر هاتوو کەمێک لە نێوان دوو ڕاددە بوو هەردوو ڕاددەکە دووجای تەواو بوون تەمەشاکەنە قوتابیان چی لێ دەچن ئەگەر کەمەک ها نووسراچێت جیاوازی لە بیکاری کەم یعنی جیاواز یعنی کەم دل ئەگەر ها سالبە کەمەک لە بین دووزان هەردووچان دووزانە ئەگەر شەکی و هادیت یەکسەر دەبیتە دوو کەوانە یەکەشان بە موجب یەکەشان بە سالب ئەیەکە دوو قلە ئەیەکان تەوزیع دەکەین بیەکەش دوان دووە ئەویش تەوزیع دەکەین ئەوە دەبتە شیتەڵی ئەو بڕە ئەگەر هاتوو سالبێک لە نێوان دوو دووجایان بوو ئەوجا دێن ئێستا پرسیار لەسەر حل دەکەین تەماشاکەن قوتابیان ئەو نمونەیەمان هەیە x توان دوو کەمی 36 تەماشا دەکەم سالبە کەمەک لە بینی دوو دوجای ئەوە دووجایە تەواوە ها توان دوو لەسەر ئەوەیان دووجای تەواوە چونکە لەبەرئەوەی دەنووسێ لەسەر شێوەی شەش توان دوو کەواتە هیچ کێشە نییە مادام سالبەک لە نێوان دوو دووجایە یەکسەر دوو کەوان یەکەچان موجەب یەکەچان سالب x ەکان تەوزیع دەکەین و هەروەها سی و شەشەکەش دەبتە شەش جارانی شەش شەش جاران شەش سی و شەش x جاران x دەبتە x توانی دوو دێینە سەر شیتەڵەشکەمان هەیە شیتەڵ بە دووجای تەواو شیتەڵ بە دووجای تەواو تەبعەن دەبی یەکەم جار ئاخر ڕادە موجەب بی ها تەمەشاکەنێ ئەوە شێوەکانی دوو شێوەمان هەیە ئەوە و ئەوە دەبی یەکەمین جار ئاخر ڕادە ڕادەی سێم ئێرە موجەب بی باشە ئەوە موجەبە و ڕادەی یەکەم و ڕادەی سێم دەبی ئەوانە چ بن ئەوانە دووجا بن ئەوانەش دووجانە باشە مەرجی سێیەم ئەوەیە ڕەگێک لەوانە لە ڕادەی یەکەم و لە ڕادەی سێیەم بینە ئەو ڕەگەک لێرە بینە دوو قلە ڕەگەش بینە ئەی ڕەگەشی لەوەی بینە دوو بیە بیەکی دانێ هەردووکیان تەبان کای ڕەگەک لەوی هینا و لەوی هینا جاراین دووت کردی بە ڕادەی ناوەڕاست دەرچی ئایا ئەو لە ڕادەی ناوەڕاست هەیە دوو ئەی بی بەڵێ هەیە کەواتە ئەوە شیتەڵی بە دووجای تەواو دەبیتە ها چی لێ دێ دەبیتە کەوانەیەک ها ئەیەکە دانەیەک دێنی و هەروە بیەکەش دانەیەک دێنی لەبەرەوەی ڕادەی ناوەڕاست موجەبە ئەوە دایمەن موجەبە کێشەمان لەوەی نییە ئەگەر ئەوە موجەب بوو ئێرە دەتە موجەب ئەوەش دەبیتە دووجا تەماشا دەکەن لێش بە هەمان شێوە ڕادەی ئاخیر موجەبە ئەوانە دووجانە ڕەگەشی لەوەی بینە ئەی ڕەگەشی لەوەی بینە کە دەڵێم ڕەگەک دوانە یەکەشی دەینێت و ئێ جاران دوو دەکەی ئایا فعلەن ئەوە لە پێشەوە هەیە بەڵێ دوو A B یەکسەر دەبتە دووجای تەواو توان دوو ڕادەی ناوەڕاست سال بە سالبەکەی دادەنێم دوو A یەکی لێ دادەنێم دوو B یە B یەکی لێرە دادەنێم ئەگە بێن پرسیاری لە سەحلەکەن تەماشاکەن قوتابیان ئەلێرە هەیتمان دەڵێت چێ دەڵێ ئەم بڕە شیتەڵ بکە تەماشاکەن قوتابیان ئەلێ چمان هەیە تەماشا ئەها ئاخر ڕادە موجەبە یعنی پێویست ناکات یەکسەر سەر ڕێگە تاق بە ڕێگە تاقنەوەش دەتوانی بەڵام هەمان نەتایجا بەس مادام ئاخراتە موجەب و دوجا دوجا هەیە لە ڕادی یەکەم و سێم ڕادی ناڕاست دەرستن کەواتە یەکسەر دەیکەمە یەک کەوانە بەڵام پێشی هەنجین تەمەشاکەنێ ئەوەیان دووجایە ئەوەشان دووجای تەواو. ئەوە موجەبە ڕادەیەک ڕەگەک لەوەی بینە ئەوە چار ڕەگەشی لەوەی بینە ئێکس دوو ئێکس ئێکسەشی بینە جارانی دووکە ئەو جارانی دوو جاران چار دەبتە هەشت ئێکس. ئایا ئەوە لە ڕادەی ناوەڕاستەیە؟ بەڵێ هەشت ئێکس هەیە. کەواتە یەکسەر شیتەڵەکەی دەکاتە توان دوو مادەم ڕادەی ناوەڕاست موجەبە ئەوە موجەب دوو ئێکسە ئێکسەشی دەیم دادەنێم واروها شازدەکەش ڕەگەشی بینە کە دەکاتە چار ئەوە دەبیتە شیتەڵی ئەو بڕە دوجایە. دێنە سەر ئەوەی پاشی ئەویش بە هەمان شێوە بزەبت هەیتمان دەرێ چ تەمەشا دەکەم ڕادەی ئاخیر موجەبە دوجایە فعلەن کوزم دوجا دەبتە پێنج توان دوو پێنج جاران پێنج ئەوەشان دەبتە ئێکس جاران ئێکس و هەروها بە ڕەگەک لەوەی و ڕەگەک لەوەی پێ دەبتە پێنجێک جاران دوو دەبتە دا کەواتە یەکسەر دەتوانم بە دوجای تەواو شیتەڵ بکەم ڕادەی ناوەڕاست سال بە سالبش دادەنێم دوو ئێکسە ئێکسەکی بینە دانێ واروها ئەوەش بریتە لە دوو پێنج پێنج جاران پێنج پێنجەکی دادەنێم کەواتە ئەوە دەبیتە شیتەڵی ئەم بڕە. چەند پرسیارێکمان هەیە هەر لەسەر شیتەڵ ئەوانەی کە تازە خینمان ئێستا تەمەشا ئێرەکەن قوتابیان ئەها پرسیاری یەکەم دەڵێ ئێکس توان چار کەمی شاز تەمەشا دەکەم دوو ڕادەیە یەکەمین جار پێشی بێنە سەنجی ئایا پیت لە هەردوو ڕادە هەیە هەتا بە یەکەم شیتەڵ حەلی بکەم بە کۆڵکەی هاوبەش نەخێر ئەلێرە پیت هەیە لێرە نییە ئایا ژمارە ها لێرە 16 هەیە لێرە هیچ نییە کەواتە ناتوان نە ژمارە وەگرن بە هاوبەش نە پی ئێ باشە ئایا سێ ڕادێ هەتا بە تاقنەوە یان بە دووجای تاوە حەلکەم نەخێر تەمشا دەکەم دوو ڕادێ سالبە کەتە نێوان دوو دووجا کەواتە ئەوە بە جیاوازی نێوان دوو دووجا شیتەڵ دەبیتن ئێ گۆتمان یەکەشان دەبێتە موجب یەکەشان دەبیتە سالب ئەوە ئێکس توان چارە ئێکس توان دووەک دێتە ئێرە و هەروە ئێکس توان دووەک دێتە ئێرە چار چار باشە ئەوە شیتەڵ نابێت چکە گوتمان ئیلا گە دوو ڕادە بوو کەمەکیان لە نێوان بوو ئەو زەبتە دووکانە بەڵام ها ئێستا وەک خۆی دەنووسنەوە بەڵام ئەویان شیتەڵ دەبی ها هێشتان دەبینێ کو سال بەکەتە نێوان دوو دوزیان ئەویان هێشتان شیتەڵ دەبی دەبتە موزە و سالب دەتانی سالبەکە لێدانە موزەبەکە لێ فەرقی نییە دوو ئێکسە ئێکسەک لێرە ئێکسە لێرە چارەکەش پێکاتێ لە دوو جاران دوو دووەک لێرە دووەک لێرە ئەوەشان تەمەشاکەن قوتابیان ئەلێرە تەمەشا ها ئەلێرە دەتوانم چ بکەم یەکسەر هاوبەش وەگرم کو چ بە هاوبەش وەردەگری تەمەشام لە هەمویان دابەش چار دەبن چاری وەردەگرم بە هاوبەش دابەش چار بەس ئێکس توان دووەکە دەمینێتەوە ئێ ئەلێرەش بە هاوبەش چاری وەردەگری دەبتە چەند؟ دەبیتە شەش ئێکسەکەی دەنووسمەوە ئەلێرەش ئەوەش بە هاوبەش یعنی 36 دابەش چار دەبیتە نۆ ئێ ئەوز ئێستا ئەوە تەمشا دەکەم ئەوە موجەبە ئەوە دووجانە و هەروە ڕەگێک لەوێ ڕەگ لەوێ ڕادەی ناوەڕاست دەرەسی کەواتە ئەویان دەبتە دووجای تەواو کو ڕادەی ناوەڕاست سال بە سالب دادەنێم دەبتە دووجا دوو ئێکس ئێکسەکی وەردەگرم نوێکەش دەبیتە سێ کەواتە دەبیتە چار کەوانە ئێکس کەمی سێ ئەمەی توان دوو دێمە سەر پرسیاری سێم پرسیاری سێمش ئەلێرەش بامان شێوە تەمشا دەکەم سێ لە هەموان وەردەگیری بە هاوبەش لە هەموان سێ هەیە ئەلێر لە هەموان کۆڵکەی هاوبەش هەبوو کۆڵکەی هاوبەش ئەلێ دابەش چار دەبوو دابەش چار دەبوو دابەش چار لۆیە چارمان بگرە ئەلێر هەموان دابەش سێ دەبن سێیەکی بە هاوبەش وەردەگرم سێ دابەش سێ بەس چ دەمینێتەوە؟ بەس ئێکس توان دوو. شەش دابەش سێ دەبیتە دوو. و هەروە سێ دابەش سێ دەبیتە یەک. باشە ئێستا چی لێ دێتن قوتابیان تەمشا دەکەم ئەوەیان موزەبە دووجایە ئەوشان دووجایە ڕەگێک لەوەی ڕەگێک لەوەی ڕادەی ناوەڕاست دەرس کەواتە ئەوشان دەبیتە دووجای تەواو ڕادەی ناوەڕاست سالبە ئێکسەشی دەین دادەنێم ئەوەش یەک جاران یەک دەکاتە یەکەی دادەنێمەوە ئەلێش باماشە تەمشا دەکەین دیسان بە کۆڵکەی هاوبەش لۆ ئەلێرە کۆڵکەی هاوبەش نابی تەمشا قوتابیان ئەلێرە ئێکسێ لێرە نییە ناتوانم پیتی وەگرم ژمارە ئەوە دابەش سێ دەبی ئەو دابەش سێ نابی ئەو دابەش حەفت دەبی ئەو دابەش حەفت نابی کەواتە یەکسەر ئایا بە چ شیتەڵ دەبی تەمشا دەکەم سالبەک لە نێوان دوو دووجایانە ئەوە دووجایە حەفت توان دوو ئەوەشان سێ توان دوو ئەوەشان کس توان دوو یەکسەر دەبیتە دوو کەوانە یەکەشان بە سالب یەکەشان بە موجەب نوێیەکە دەبیتە سێ و سێ ئێکس توان دوو ئێکسەک لێرە ئێکسەک لێرە چلو حەفتەکەش دەبیتە چلو نوێکەش دەبتە حەفت حەفت ئەوە شیتەڵ ئەو نمونانە ئێ دێنە سەر ئەو جارە شیکارکردن شیکارکردنی هاوکێشە دووجاکەمە بەکارهێنانی شیتەڵ کردن. یەکەم جار پێویستە ئەمە سیفەتی لێکدانی سفری بناسین. دەر ئەگەر هاتوو لێکدانی دوو کەوانە، دوو بڕ یان دوو ژمارە ئەنجامەکە سفر بوو ئەوە ئیلا یەک لەو دووەی بەلانی کەم یەکێکیان سفرە یان P یەکە سفرە هەندێ P جاران Q دەکات سفر یان یان P یەکە سفرە یان Q یەکە سفرە با بێم پرسیارێکی سەحل کەین ئەمە بە واستەی ئەو سیفەتەی هەر دەستین یەکسانیان دەکەین بە سفر تەماشا ئێرەکە باوە چما هەیە دەڵێن x توان دوو کۆ شەش x یەکسانە بە سالب پێنج هەر دەستم چ دەکەم یەکەمین جار ئەو سالب پێنجە دێنمە ژۆرێ کە دێتە ژۆرێ دەبیتە موجب پێنج باشە ئەوە شیتەڵ دەبیت تەبعەن بە ڕێگەی تاقیکردنەوە تەمەشاکەنە قوتابیان پیت لە هەموویان نیە وەرەوە ژمارەش لە هەموویان نیە تا بڵێن بە کۆڵکەی هاوبەش ئێرەش دووجای تەواو نیە تا بڵێن بە دووجای تەواو و بە جیاوازی نێوان دووجا شیتەڵ نابی چونکە لەبەرەوەی دوو ڕادە نییە کەواتە بە ڕێگە تاقیکردنەوە هەر دەستن چ دەکەین موجب جاران موجب دەکا موجب موجب جاران موجب ئەویش دەکاتە موجب x ەکان دوو قلە دوو x ە x ەکان تەوزیع دەکەم چەند جاران چەند دەکاتە پێنج یەک جاران پێنج ئیلا ئەوەمان هەیە تەواو یەک و پێنج یەک جاران پێنج دەکات هەر ئەومان هەیە دەبی ئەویش دان یەک جاران پێنج دەکات پێنج کۆکەرەوەشیان دەکاتە شەش کەواتە ئێستا ئەوەمان شیتەڵ کرد یەکسان دەکەم بە سفر ئەگەر دوو شت لێک درا ئەنجامەکەی سفر دەرچوو ئەوە ئی لێک لە دوانە سفر ئەمە بە واستەی ئەو سیفەتی هەر دەکەین x کۆ یەک یەکسان دەکەین بە سفر یان ئەو جارە x کۆ پێنج یەکسان دەکەم بە سفر هەر دەستم ئەو ژمارە کە لەگەڵ ئێکسە لایان دەبەم x ئەو موجب یەکە دێتە لای دەبتە سالب یەک ئەوەشیان ئەو موجب پێنجەکە لەگەرە دەستە و لای دەبتە سالب پێنج کەواتە شیکاری ئەم هاوکێشەیە بریتە لە سالب یەک و سالب پێنج چیترمانە ئەو جارە گەر هاتوو نەخشەی دا تەمەشا پرسیارەشی لێرە حەل دەکەین ئاخیرە ئێه تەمەش ئەگەر نەخشەی دا درێ سفرەکانی ئەو نەخشەیە دەکاتە چ هەر دەسن چ دەکەن یەکەم جار یەکسانیان دەکەن بە سفر x توان دوو کەمی چاردە x کۆ 45 یەکسان دەکەین بە سفر ئەوە ئەوە بە ڕێگای تاقیکردنەوە شیتەڵ دەکەم باشە موجب جاران سالب دەکات سالب سالب جاران موجب دەکاتە سالب باشە x ەکان دوو قلە x ەک لێرە x ەک لێرە باشە چەند جاران چەند دەکات 45 چار جاران عفوان پێنج جارانی نۆ چیترمان هەیە سێ جاران پازە لەگەر یەک جارانی 45 چانیان لەوانە لێرە بە کەلک دێتن تەمشا دەکەم نیشانەکانی ناو کەوانی هەردووکیان موجەبە کەواتە چان لەوانە کۆکەمەوە چاردە دەرەچی تەبعەن پێنج لەگەر نوێکەی دادەنێم چاردە دەرەچی ئەوە پێنج ئەوە نۆ دوو شت کە لێک درا دوو بڕی جەبری دوو ژمارە ئەنجامەکە سفر دەچوو یان ئەوە سفرە یان ئەوە سفرە کەواتە x کەمی پێنج یەکسان دەکەم بە سفر یان x کەمی نۆ یەکسان دەکەم بە سفر ئەو پێنجە فرە دەوبەری دەبیتە سالبە دەبتە موجب ئەوەشان سالب نوێکە دەستە وبەری دەبیتە موجب نۆ کەواتە شیکارەکەی دەکاتە پێنج و نۆ ئەوەشان بە هەمان شێوە بەس پیت هەیە هاوبەشە لە بین هەردووچان تەمان یەکەم جار یەکسان دەکەم بە سفر ژمارە ناتوانم بەڵام پی دەتان وەگرم x ەش وەردەگرم دوو دەمینێتەوە دوو x ە x ەک وەردەگری یەک x دەمینێتەوە سالب یازدە لۆ چکە x ەکمانە x ە بێت دەرێ ئی لە یازدە دەمینێتەوە یەکسان دەکەم بە سفر یان ئەوە سفرە یان ئەوە x ەکە یەکسان دەکەم بە سفر یان ئەوەیان وەردەگرم دەڵێم دوو x کەمی یازدە یەکسان دەکەم بە سفر ئەوە تەواو کۆتایی هات x ەکە بەتەنێ بەڵام ئەلێرە دوو x ەکە دەنووسم ئەو یازدەی فڕێ دەدەینە ئەو بەری دەبتە موجب یازدە ئەو x ە کو دەبینەوە دابەش دوو دابەش دوو دوو لەگە دوو دەڕوە کەواتە x یەکسانە بە چەند بە یازدە بەسەر دوو دەکاتە پێنج و نیو ئەوە دەبتە شیکاری ئەو هاوکێش ئەو نەخشانە ئەوە بریتە لە سفرەکانی نەخشەکە چەند سفری هەیە پێنج و نۆ ئەوەشان چەند سفری هەیە بریتە لە سفر و یازدە لەسەر دوو بە هیوای سوود بە ئێوەی خۆشەویست.